ناوم نیگا عەبدوڵڵا حسینە خوێندکارم ئیشی دەستی ئەەکەم هەر لە مناڵیەوە خولیا ئیشی دەستیم هەبووە بەڵام زیاتر لە هۆی ئەوەی کە نەنکم کە ئێستا لە ژیانە نەماوە ئیشی دەستی ئەکرد و ئەم ئیشی دەستی لە ناو خێزانەکەمانە هەر هەبووە بەڵام دوای ئەوەی کە ئەو کۆچی دوایی کرد ئیشەکە ون بوو بەڵام من کە ئیشەکانی ئەوم ئەبینی زیاتر خولیام هەبوو بۆی زیاتر ئارەزوی ئەوم ئەکرد کە ئیشەکانی ئەو دووبارە بکەمەوە زۆر حەزم لێی بوو بۆیە ئەوە سەرەتایەک بۆی کە من دەست بەم ئیشانە بکەم هەر لە مناڵیەوە ینی لە قۆناغەکانی سەتای مەکتب پۆلی سێ و چوار دەستم بە ئیشی دەستی کرد بەڵام کەمتر ئەوە لە 2015 واتە نزیکەی سێ ساڵە من زیاتر پەرم بە ئیشەکە داوە و وەکو بەهرەیەکی لێ هاتووە لام و زۆر حەزم لێیەتی و توانیومە ئیشەکانی ننکم زۆربەی زۆریان دووبارە بکەمەوە و خۆم ئیشی نوێ دروست بکەم و شتی تازە بچنم. یەکەم شت کە دەستم پێکرد لە 2015 چاکەتێک بوو وەکو مانتۆ بۆ خۆمم چنی ئەوە یەکەم ئیشم بوو کە دەستم پێکرد کە ئەوەم دروست کرد ئیتر وردە وردە وتم من ئەگەر بتوانم چاکەتێک دروست بکەم بێگومان ئەتوانم شتی تریش دروست بکەم بۆیە زیاتر گرنگیم پێدا هەوڵمدا شتی جوانتر و نوێتر و زیاتر ویستم لە ئیشەکانما فکرە و دیزاینی خۆم تیا ڕەنگ بداتەوە. من وەکو دایکی نیگا بەردەوام هاوکاریم کردووە بەردەوام بڵێن چی پێویست بووە وەکو پێداویستیەکانی چون بڵێن هەر لە سەتای مناڵیەوە حەزی لێکرد خولیای بوو بڵێن کەم ئەم هێڵا لە ڕاستە بەڵام ئیتر وردە وردە چی هەستەکەم بەهرەیەکی تایە هەرچی ئەبینێ دروستی ئەک هەرچی ئەکەوێتە بەرچاوی دروستی ئەکا ئیتر منیش حەزم نەکرد بەهرەکەی ون بکا چی پێویست بێ چی داواکاریەکی بێ بۆی جێبەجێکەم جاری وا هەیە لە هەفتەیەکا دووجار سێجار ئەڕۆم بۆ سلێمانی بۆ پێداویستیەکانی کە بڵین زۆر سوپاسی ئەو کەسانەیش ئەکەین کە ئەڕۆین ئەڵێن بۆ ئیشی دەستمانە بەردەوام بڵێن هاوکاریمان ئەکەن لە ئیش شتەکانە. بە سعری جوملە ئەمانە نێ جاری وا هەیە لە سلێمانی دەست ناکەوێ یا بڵێن جوابە نێرین بە جوابە بە تەلەفون لە هەولێر بۆمانە هێنن یا ئەڕۆین بۆ کەلار بە دوای شتەکان یا حتا ئەم ماوەیە هەنێ شتی پێویست بوو مەکینەیەکی هەیە بۆ ئیشی چنین ئەو دەزوە لێرە کەم هەیە نییە ویستمان بڕۆین لە ئێران بۆی بێنی بڵین زۆر جار شتەکان هەیە بڵین هەیە لە بازاڕا بەڵام ئەوە تۆ ئەتەوێ دەست ناکەوێ ئەوە تۆ ئەتەوێ بڵێین نایەتە بەردەست نا وەکو وەعام شتەکان هەمویان هەن وەکو خوری وەکو ئێکسوارەکان وەکو مورو ملوانکە زنجیر بەڵام زۆر جار لە شارە زورا کەم هەیە بێ بڕۆی بۆ شار بۆی ئیتر ئێمەش وەکو هاوکاری بڵێن وەکو دایک و باوکی بەردەوام هیچ کاتێک داوای شتێکی نەکردو بۆی نەکەین هەرچی ویست بێ هێناومانتە بەردەستی لەبەرەوە خولیایەکی هەیە ئارەزوویەکی هەیە حەز ناکەین بەهرەکەی لە دەست بدا سەرەڕای ئەوە کە خوێندکاریشە زۆر زۆر بڵێن زیرەکیشە لە ئیشەکانیان نە لە خوێندنەکەی نە لە ئیشەکەی خۆیان هیچ کەمتەرخەمیەکی نەکردووە هیوای سەرکەوتنی بۆ خوازم و دەستخۆشیش بۆ ئێوە. ئیشە دەستیەکانم لە زۆر بوارە یانی خۆی ئەبینێتەوە ئەوانیش شتچنینە بە خوری و دروستکردنی ئێکسسوارات و تاجە بە مورو زەنگانە ئەو خوریانەی کە بەکاری ئەهێنم تەبیعی خوری ئاساییە کە لە هەموو شوێنێ دەست ئەکەوێ بەڵام هەنێ جۆری خوریش هەیە کە جۆرەکەی و کوالێتیەکەی باشتر و ئەسڵتە ئەمە تۆزێک بە زەحمەت دەست ئەکەوێ بەڵام توانیومە بە هاوکاری دایکم و باوکم کە زۆر هاوکاریم ئەکەن و پشتگیریم ئەکەن ئەوانەشم دەست بکەوێ و ئەو شتانەی کە بە خوری دروستی ئەکەم بۆ نمونە وەکو ئەم جانتا کە بە خوری دروستم کردووە و چاکەت بلوز شاڵ کڵاو ملپێچ هەموو جۆرە ئیشێکی چنین و کۆمەڵێک بابەتی تر کە بۆ ڕازانەوەی ماڵ بەکاری وەکو سەرمێزە سەردەرگایە گوڵی جوانی هەموو ئیشێک بە خوری دروستی ئەکەم و ئەو ئیشانەشی کە بە مور و زەنگانە دروستی ئەکەم وەکو ئێکسسوارات و دروستکردنی ملوانکە و پشتێنی جلی کوردی و تاج و کۆمەڵێک بابەتی تر کە بۆ ڕازاندنەوە بەکاری. ئەمە جانتای ئاڵای جانتایەکە لەسەر شێوەی ئاڵای کوردستان کە بە خوری چنیومە ئەم جانتایە سەرەتا بەشی ژێرەوەیە چنی و پارچەیەک کارتۆنی ڕەقی تێئەکەی لەبەرئەوەی کە شتی تێکرد دانەکەوێ و ئەم بەشانەشی هەر هەمووی بەدەم یەکۆ چنراوە واتە ئەوە نیە بەشە سپیەکە بەجیا بچنرێ و بەشە سوورەکەش بەجیا و دوایی بەیەکەوە بلکێنرێ هەمووی بەیەکەوە چنراوە و لەگەڵیشی ئەم جۆرێک نەخشم بەکارهێناوە کە پێوترێ نەخشی قرتێلەیی ئەم جۆرە نەخشەش و موروم لەناو نەخشەکە بەکارهێناوە و شێوازێکی جوانتری پێداوە و دەستکەکەشی یاخود شانەکەی زنجیرم بۆ چنیوە هەر لەسەر شێوەی ئاڵای کوردستان و لێم داوە.